سڵاوتان لێ بێت و ئەم کاتەتان باش. لە گەڕەکی کانیم لە قەزای ناوەندی سۆران دیارە زیاتر لە مانگێک دەبێت بەشێک لە شاخ لەم گەڕەکە داڕما و بەو هۆیەشەوە بەشێک لەو شاخە کەوتووەتە سەر یەکێک لەو خانوانەی کە لێرە دروست کراوە لەسەر هۆکاری ڕووخانی ئەم شاخە و چۆن ئەم بابەتە چارەسەر دەکرێت ئەندازیاری پڕۆژە شیوە ئازاد میوانی منە ئەگەر بێیت تێرە سلاوت لێبێت خاتون. باسی ئەو داڕمانم لەو کە هۆکارەکەی چی بوو و بۆ ئەوەندە تاخیر بوو کە کارکردن دەستان پێکرد لەم شوێنە؟ بەڵێ بەخێر بێن سەرچاوم. سەبارەت بە تاخیربوونی پڕۆژەک سەرتا لیژنەیەکی تایبەتمەند ڕاوێژکار هات سەردانی شوێنەکەی کرد و تاخیربوونەکەی پەیوەندی بە هەندێک دیزاینەوە هەبوو کە دیزاینی پڕۆژەکەی بێرم گۆڕانکاری بەسەردا هات. سەبارەت بە ڕووخانی ئەوە لە ئەنجامی ئەو ڕووخانەیە دوو حاڵەت هەیە لە ڕووی هەندەسیەوە یەکیان حاڵەتی سروشتیە کە ڕووئەدات حاڵەتی دووەم حاڵەتی دەستکردە ئەوەی لێرە ڕوویدا حاڵەتێکی دەستکردە لەبەر ئەوەی شوێن زەویە بەتاڵەکان هەڵکۆنرابوون بۆ ئەوەی خانی لێ دروست بکرێتن ئەوەش لە ئەنجامی ئەوەی کە بەشی خوارەوەی زۆر هەڵکۆنرا و بەشی سەرەوەی قورس ماوەتەوە لە ئەنجامی ئەوەشە داڕماوە ئێستا پڕۆژەی بۆ دەرچووە ئەوە خەریکی چارەسەرکردنی ئینشاڵڵە بێرمی بۆ دروست دەکەین بە دوو تەبەقە ان شاء اللە ئەو کێشەیە چارەسەر بێ مەترسیەکە نامێنێتن. باشە چەند ئەخایەنێت ئەم تەبەقانە هەتا ئەبڕدرێن؟ بەپێی ئێستا کە وەکو ئیشەکە دەست پێ کراوە لەبەر ئەوەی شوێنەکە ئیشکردنی زەحمەتە ان شاء اللە بەو جۆرەش پێ ناچێت لەوانەیە لە ماوەی هەفتەیەک لەو دەورە بتوانین بۆ ماوەی دە ڕۆژ تەواوی بکەین. باشە خاوەنی ئەو خانووەی کە بڵێم ئەو شاخەی بەسەر داڕما قەرەبوو دەکرێتەوە چۆنە تۆمار؟ بەڵێ وەکو ئیشە ئیدارییەکان تەعویزاتی بۆ ئەکرێتەوە ان شاء اللە. باشە ئەی پەیامت چیە بۆ ئەو خەلکانەی کە خانوو لەو شوێنانە دروست دەکەن کە بڵێم شاخیان مسەیتەرە بەسەر؟ بەڵێ ڕێنماییم بەڕاستی بۆ هەموو هاوڵاتیان وایە چونکە بۆ ئەوەی حاڵەتە دووبارە نەبێتەوە و خەڵکی زەرەرمەند نەبن تێدا ئەوەیە کە لە کاتی دروستکردنی خانوویەک سەردانی نووسینگەیەکی ڕاوێژکار بکەن لە کاتی هەڵکۆڵین بۆ ئەوەی بە شێوەیەکی ئەندازیاری شوێنەکان دەربهێندرێن چونکە ئێستا ئەگەر ئەو حاڵەتە بە شێوەیەکی هەندەسی دەرهێنرابا سڵۆپی بۆ دروستکرابا ئەو حاڵەتە ڕوویدا ناداتن. باشە ئەی ئەو درزەی بردووە ئەگەر بە زووی کارتان تێدا نەکردبا زیانی زیاترە بوو یاخود نا؟ لەبەرئەوەی ئەو شوێنەی کە درزەکەی تێدا دروست بووە زەوییەکی بەتاڵە بەو جۆرە مەترسییەکی نییە بڵێم زیانەکەی دووهێندە ببیت ان شاء اللە خەریکە لە لایەکمان دەست پێکردەوە و ئەگەینە درزەکە و ان شاء اللە چارەسەری دەست ئەکەین. خۆش بێ.